ئەمڕۆ سێشەمە بەسەرپەرشی لیژنەی تیپە ملیەکانی کەلار جامی کەلار بۆ تیپە پلەیەک و دوو سیەکان کرایەوە. ڕاهێنەر و یاریزانە بەشداربووەکان لەبارەی گرنگی خولەکەوە بەڕێگایان وت. خۆی ئەم خولە لە ڕاستیا بۆ یاریزان بۆ فەریقی میلیەکان بەتایبەتی ئەم فەریقانەی کەلار یەکەم و دووەم و سێیەمەکان ئاستیان پیشان بدەن. ئاستێکی زۆر باشیان هەیە. ئەم خولە ناکرێتەوە بۆ سەرکەوتنی ئەم لاعبانەیە. یاریزانی زۆر باشتیایە کەلار ئەم خولانە نەبێ هەر نامێنێن. یاریزانی زۆرمانەیە لە هەولێر و لە سلێمانی و لە تیپی نایاب. ئەم خولە زۆر زۆر گرنگە، هەم لە هەموو بۆ نادی شێروانە و هەم بۆ تیپە ملیەکانیش، کە وایە ماگەر ئەم خولانە نەکرێتەوە ئەو یاریزانە ناتوانن خۆیان پێ بگێنن. ئەم خولە ئەوێتەوەی ئەوەی کەوا یاریزان پێ بگەیت بۆ نادیەکان، بۆ نار، بۆ نادی شێروان، بۆ نادیەکان تریش پێ بگەیت. ئەندامێکی لیژنەی تیپە ملیەکانی کەلار لەبارەی چۆنێتی کردنەوەی خولەکە بۆ ڕێگا دووە. خولەکە لە چوار یاریگای جیاواز بەڕێوە دەچێت لە شاری کەلاردا. قۆناغی یەکەم و دووەمی خولەکە بە شێوازی یەکدۆڕاندنا لە قۆناغی چوارەمدا خولەکە ئەو تیپانەی کە دەمێننەوە تیپە بەشداربووەکان کە دەمێننەوە قۆناغی چوارەمدا بەش دەکرێن بەسەر دوو گرووپدا و دوو تیپ لە هەر گرووپێک دوو تیپ سەر دەکەوێت بۆ یاری پێش کۆتایی و لەوێشەوە بۆ یاری کۆتایی. گرنگی ئەم خولە لەوەدایە بۆ بەرەوپێشبردنی وەرزشە لەم شارەدا. سەرەڕای کاریگەریەکانی قەیرانی دارایی ئەم ساڵیش هاوشێوەی ساڵانی تر لیژنەی تیپە ملیەکانی کەلار جامی کەلاری کردەوە. تێیدا 46 تیپ بەشدارن و لە قۆناغی یەک و دوو سێی خولەکە شێوازی یاریکردن یەک دۆڕانە و دواتر ماڵ ئاوایکردنە لە خولەکە. نیزام شبی، کەناڵی ڕێگا، کەلار.